باس لاستێرەکانی مۆندیال دەکەین ئەو یارزانانەی هەڵبژاردەکانیان چاویان لە قاچەکانیانە بۆ ئەوەی مۆندیالی رووسیایان بۆ ببەنەوە. یەکێک لەو یارزانانی کە چاوێکی زۆری لەسرە لیۆنێل مێسی کاپتنەکەی ئارجەنتینایە لە ساڵی 2005 ەوە یەکەم یاری نێودەوڵەتی لەگەڵ تانگۆ ئەنجامدا. لەو کاتەوە توانیوەتی 124 یاری بۆ ئارجەنتینا بکات و 64 گۆڵیشی کردووە و گۆڵکاری مێژووی هەڵبژاردەی ئارجەنتیناشە و 38 ئەسیستیشی هەیە لیۆ بۆ یاریزانەکانی هاوڕێوە. بەشداری سێ مۆندیالی ڕابردوو کردووە و مۆندیالی رووسیا دەبێتە چوارەم مۆندیال بۆ مێسی لەگەڵ ئارجەنتینا و هەرخۆشی کاپتنی تانگۆکانە. یەکێکی دیکە دەبینین هەردەم کاتێک باسی میسی دەکەین دەبێت باسی ڕۆناڵدۆش بکەین. کریستیانۆ ڕۆناڵدۆی کاپتنی پورتوگال لە ساڵی 2003 یەکەمین یاری نێودەوڵەتی ئەنجامدا و بەشداری 149 یاری کردووە تەنها لەگەڵ پورتوگال و 81 گۆڵیشی بۆ تۆمار کردووە و گۆڵکاری مێژووی هەڵبژاردەی پورتوگالیشە و 27 گۆڵیشی بۆ هاوڕەکانی دروست کردووە و بەشداری سێ مۆندیالی ڕابردوو کردووە. ئەم مۆندیالە دەبێتە چوارەم مۆندیال بۆ کریستیانۆ. نێمار دا سیلڤا برازیلەکان چاویان لە نێمارە کاپتنی هەڵبژاردەی برازیل لە مۆندیالی رووسیا لە ساڵی 2010 یەکەم یاری ئەنجامدا لەگەڵ برازیل و لەگەڵ برازیل تا ئێستا 83 یاری بۆ برازیل کردووە و 55 گۆڵیشی تۆمار کردووە و دوای پێلێ و ڕۆناڵدۆ سێمین گۆڵکاری مێژووی برازیلە و 36 ئەسیستیشی بۆ هاوڕەکانی لە هەڵبژاردەی سامبا هەیە و تەنیا بەشداری یەک مۆندیالی کردووە کە مۆندیالی برازیلی 2014 بوو. و یاریزانێکی دیکە دەبینین کە عەرەبەکان چاویان لە محەممەد سەلاحی میسری ئەگەرچی ئێستا پێکانی هەیە بەڵام پێشبینی دەکرێت بۆ مۆندیال ئامادە ببێت ئەگەر یەکەم یاریش نەتوانێت ڕەنگە ئەگەری هەیە بۆ دووەمین یاری مصر لە مۆندیال ئامادە بێت. سەلاح لە ساڵی 2011 یەکەمین یاری نێودەوڵەتی ئەنجامدا و تا ئێستاش 57 یاری لەگەڵ هەڵبژاردەی مصر ئەنجامدا و 33 گۆڵیشی بۆ تۆمار کردووە و هۆکاری سەرەکی مصرش بوو بۆ گەیشتن بە مۆندیال و 18 ئەسیستیشی بۆ یاریزانانی هەڵبژاردەکەی هەبووە و هیچ کاتێکیش بەشداری مۆندیالی نەکردووە. مۆندیالش دەبێتە یەکەمین مۆندیال بۆ محەممەد سەلاحی مصری. یاریزانێکی دیکە ببینین کە فەڕەنسیەکان هیوایان لەسەر بنیادناوە. ئەنتوان گریزمانی ئەستێرەی فەڕەنسیەکان لە ساڵی 2014 یەکەمین یاری نێودەوڵەتی لەگەڵ فەرەنسا ئەنجامدا و ئەم یاریزانە 52 یاری تا ئێستا لەگەڵ کەرەشێرەکان ئەنجامداوە و 19 گۆڵیشی بۆ تۆمار کردن و گریزمان 10 ئەسیستیشی هەیە و لە مۆندیال رووسیا دەبێتە دووەم مۆندیال بۆ ئەنتوان گریزمان و پێشتریش تەنیا بەشداری یەک مۆندیالی کردووە کە مۆندیالی 2014 برازیل بوو. ئەما کۆی زانیارەکان بوو لەسەر یاریگا و یاریزانەکان لە مۆندیال.